پیاوی ئیدت نییە ئەحمد سپرەی چوونە ناوی قادرمێ داینەوێ. ئەوە نامرێ یەک دانی ما بخوێنی بیستە. پێشڕەو کردەوە؟ سێن کردمەوە ئینەکەدانە کەستمەکە. چەند ڤیو هەیە تقریبا ناوە؟ ئەگەر کەستم بکەمەوە دەوری ڕاتە 18 ئەو ناوە ئێستا کەستمەکەینەوە. یەڵا بابی کەستمەکە بکەرە، کەستمەکە بکەرە بابێن. چەند نەفەری تێزە؟ ئیسا کە ئیسا کە کردمەوە دوو نەفەری. سارۆ گیان کەستمەکەینەوە. ئەمە کەستمی سۆلۆ چی بێ کۆدەکە؟ نسە جی جی 55 بنووسە. بێمە کەستمەکە وەرە وەرە. عەلەیکە سەلام. ئیسا کەسمەکەین و کاکە لایڤەکە بڕنس لێوە ینیکەن کەسمەکەتان پێڵ. جی جی 55 کردوومەتەوە من پێش ڕۆژە. جەماعە جی جی 55 سۆڵ بەڵێ. با بڵێم بە ساندوانیش لەوەن پەلەمای دەقەوڕم جوێنەکەم. ئەگەر زۆر زۆری کرد پێشەوەیکەین بە دووس ئەگەر حەزیان کرد. باشە. لە کۆمێنت جەماعە داوای شێریکەن دووسیان لایکی کرد. کەن با کەستمی ترەکەینەوە یەکەم بە گیڤەوەی یەکەم بە گیڤەوەی. ئەی دەقە جەماعە با بڕ بچین بلای ساندوان. ساند لەوەن کەسمەکەینەوە جی جی 55 جی جی 55 سۆلۆین. جی جی 55 سۆلۆ. سۆلۆ ناڕۆینە تا ئاوڕاتە 20 نەفەرین. يلا فلمك مرة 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 جي جي 55. ئاریا کەستمە ئەرێ گیان وەرە. یاڵا جەماعە شێری کەن، شێر با لای خەڵکەکانیشە جوین کەن. یاڵا لای ئینەکانە بڵاوی کەرە سەر دەریان. نۆی چسکینە. یاڵا جەماعە شێری کەن، پشیلەی کەن. عەلەیکە سەلام خێر بێن. یاڵا جەماعە شێری کەن، پڵنگی کەن، تیمساحی کەن. پێش شێری کەن، پڵنگی کەن، تیمساحی کەن، مامە پشیلەی کەن، پشیلەی کەن. دەقە تخوا با منش بەو کوڕە بڵێم. خاچەکە لە بەڕێ. بەمە بڵێم. دقن دقن دقن. يلا كود جي جي 55. يلا جماعة دي. كود سولو. يلا جماعة شريكا تمساحي كان قرقي كان. لە یوتیوبە، لە یوتیوبە مستە پێشڕۆ کینگ ئێنێ. مستە پێشڕۆ کینگ ئێنێ. ئیشەڵڵا. حەزوو لە چەنیە بۆتەکەم. برای گیان لە یوتیوب بەدەم ناوە. لێن ئاری بژی بگرە بژی لە خۆت. هەرە چی بڕۆ شەش نەفەرە بڕۆ شێریگە شێریگە سارۆ شارۆ سپام مەکە شارۆ گیان ئین سارۆ وەرە دڵی دڵ وایە ڕاستە. های گایز بەخێر بێ ئەکسی ئەکسی ئارمی پێنج نەفەر ئەوەش شێر دەست خۆش بێ سارۆ گیان بەڵێ بخۆ بخۆ بەخێر بیت وەڵای ناوخۆ نازانم چییە بەس بەخێر بیت جم نازانم ناوی چییە یاڵا جەماعە جوین کە دەی خێرا خێرا ناوەڵا بەخوا حەز ناکەم نا نا کەستمە کەستم يلا جماعة دەی شێری کەن دەی جەماعەت پێشەوە یەکەم دانە بە هەشت نەفەر بڕوا ها بە بکرێتە دە نەفەر باس کەرە ڕوین باشە باش پێشەوە سایرن کڕی ها سایرن تێناکەم سایرن سایرن سکینە ڕەشەکە وەڵی نازانم نەیکڕی ئەخوا حەزم لێی نییە خوا بەژیژی دیمە پارەشم پێ نییە هەر یەکەم جار هاتە شۆپ کڕیم دوای ئەوە وا بەناوبانگ بوو کە پێنجی فیشی بەگاریەنە وەڵی نازانم ئیسا ئەچم شێر ئەکەم بچۆ سارۆ گیان بچۆ ئەو کوڕە ناوی چییە کام کوڕە ئەوی کە لە پارتی ناوی ئەحەیە ئەحە لەرزانە ئەو کوڕەی ناوی ئەحەیە ئەحە جەماعە subscribe channel ەکەی خۆم بکەم ئینشەڵا ماوەیەش کە دەستەکەم بە live کردنەوە منیش ئینەکە دراگۆن ڕایس ئینەکە بنووسە ئەحە جان لە چاتەکە بینووسە ئای ساینس ئای سلام پێش ڕەوکینگ ئێستا لە ئابە میرە حەگیان تخوا وەڵای من تاقەتم من بۆی بنێرم پێشەوە فرێندم نییە وەڵا سۆ سبسکرایبم ناوی پێشڕۆکینگە و تەوا هەرەوەی دەمام کێکی لە دەمایە تەوا هەرەوەی پەلەمان لێ مەکە کاکە پەلەمان لێ مەکە پەلەمان لێ مەکە کرا بە دە نەفەر بەسەر چاوەڕێن سارویە یەک نەفەر و با بڕۆن يلا جماعة شێری گەن پڵنجی گەن یا وتومە سارە خراپە. پێشڕەو نەفەرەکەمی کرد. زين زين كلامك. بام کەسمەیان بڕۆ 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 بام کەسمە بڕۆ. يلا ڕۆشت. چ سکینێکە پێ خۆ پێشەوە؟ خۆم یاریزانەکە حەکەمەکە. ئەچین بۆ هین، ئەچین بۆ ستارک، ئەچین بۆ ستارک. دە با شوێنە نەبێ بۆتی پێشڕەو سبەی ئیش ئیشەڵا کەستم ئەکەین تەواو. ئیشەڵا ئیشەڵا ئەرمی. ما لەوەندە ئەو خۆم ئەو ئەو من. وەرە وەرە ئینەکەم پارتیەکەم لەوەن. وەرە پارتیەکەم پارتی. ئەوە چییە season دووی پێ؟ وەرنە ستارک. پێشەوە پێشەوە دانێ season دووی پێ و کاندیاکس. وەڵی نا. ئەو کاندیاکس تۆزێ خەتەرە لە ترس زیندووەکە. بەخوا بەوە نییە بزانە کڕی. لە یاریان کاکە وازمان لە بێنە بە قوربانی چاوم وازمان لێ بێنە. پێشڕەو چینک سێرچی بۆ بکە یێنێ ڕش لەسەر دەمامکیشی دەمایەتەوە. رفيقي okay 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 ساري انا صفر. پێشڕەو ئەگەر کەمپەر و مەمپەر چوو بۆ ئەم لاولا چی لێ بکەین؟ وەڵی بڵێن چی؟ وەڵا کەنەڕە بە دوو بۆ تۆ تەقەم بوو. قورئان من وەبزانم بۆتەکانی ستارتم کرد. مەکڕی باش مەکڕی قاسەکە لابێ. مێشکم مینە گیانەوە کێ لێدا؟ مێشکم نییە. پێشڕەو گەلی ژۆ کێ گلەیە؟ بژی یاخە. بژی بژی. نعم. ئەوە تەقلی پێ لێ یەکی. ئەوە چییە؟ ئەوە چی؟ بۆ نەفەرێکە هاتووە پێشەوە. نازانم. بەڵێ. نازانم. چییە قەمەر؟ ئەوە چی بوو لێ؟ کامپەر بوو کامپەر دانیشت بوو لێ قاسەکە تۆ بێ بیپی. پێشڕەو حسێن بۆ خێرا گلوت. ئەزان. ئێمە چی لێ بە ڕۆڵێ؟ درەنگ ئاخر بووی سەر نەفەریەمەوە. نازانم چی بوو مامی چیتر لێم. ئەو ویناڵ ناگری؟ سلاحەکەی ئەم جەماعەتی ئێرەی نەکەی گۆڵدەکەی؟ گۆڵدەکەی دیار نییە نازانم نییە. ئەوە ئیپیکە لێ هەڵ ناگری؟ کامە؟ لەسەر ڕاست پشت پشت ها ئەو ئیپیکە؟ ئەمە؟ ها؟ دوو کیڵ ئەرەوەڵا دوو کیڵمان کردو. لە ستارکم. نا قەرەباڵغ بوو ئا. سابرا هەشت نەفەرین هەشت نەفەر. ئەخر ئاوا نابێ کاکە تۆ چووی کامپەکەی لەو پەڕی دنیا کامپ کردو. سارەوە جیجی. يلا جماعة دوای کەسمی ترە. يلا جماعة شێریگەن شێر شێر و لایکی نەکارن کەسم دانانی. بوو بە سێکێک. ئینە سەردار لەکوێی سەردار گیان؟ سەردار لەکوێی لەکوێی؟ چیەکی لە کاتی کاکە چی؟ وەرە لەیزی وەرە لەیزی. پێشەوە دەستە بیڵ بشێنە پێش. نامێن. وا. نامێن. پێشڕۆ بۆت بۆ ئەیرۆنمان بەکار ئێنی وەڵا بەکار و نەهێنایە ئەم کوشتی. وەڵی یاریەکە حڕە حڕتێگەی هەموو شتێک هەیە لە یاریەکە خۆیەکە بە پسۆڵ هاتم بوو بەس یارەکە حڕە حڕ. ئەبیە لە شەحن ئەو شاحنە ئەبیزانم ئەڵێ چی دەخە وارزۆن 150 نەفەری تیایە کوڕەکە. چی؟ لە چی شوێنێکی ئەڵێ یاری لەکوێ لەکوێ سار ئینە کورا و کوڕە؟ چی بردمەوە؟ تۆ کۆیت کۆ بەس پێم بڵێ کۆی. برا نەڕۆ دوور کەوتیتە تۆ. ئەڵا لەمە چاوەڕێی منە کاکە. پێشەوە زانین لەکوێیە لای ئەو پردەی ڕیدڕۆیە ئەسەر ڕاستە. وەڵی تێناگەم چی ئەڵێیت ئینە گیان نازم کیت ئەیشەکەش و قەبڵە قەڵبە قەبڵە قەڵبە بەخێر بی وەڵی مەگەر بڵین بەس بڵێن خە بەخێر بی. ئەلو پێشڕەو. لەوەن گیان. بەخوا بێتام بۆ بێتام کێ ماوە تۆ چ پرۆپلێرە نازانم چی پرۆپلێرەکە سەردارە ئەڵێم لە کوێ ئەڵێ لە ڕیتاڵم و ڕمەوێ زان لێ یا بە غەڵەت بای کردو یا خۆی هەر هینا بە قسەی قوان نەکەم. ڕم زانم وەڵام بەمنی لاگەوە مردم. ئۆ دزیگەم دیار نییە بەخوا دیار نییە. نازانم کێ نا خۆمە کوشم لە کوێی ئەی نا، نا، نا. ڕمە پارتی وەرە پارتیەکەم وەرە پارتیەکەم کاک سەدا لە کوێی پێش- خۆم خەمە خوار کاکە پشتێ پێشەوە دەسە ڕاست دەسە ڕاست پێشەوە. ئێ ئەلێ ئەلێ ئەیم بگرەرە ئەیم بگرەر لای ئەو بیڵدانە هەر ڕۆبۆتەکەی لێ چەپ چەپ تۆزە چەپ ئەوی لای پردەکە ئەلەویە های بینی. کیکی ناکەین ئەوەی کێ ڕەفیقی منە. تا تا دۆزیمە لەوەندە. بژی تەواو جیجی. کاکە ئەوە چییە؟ دانێ نەماوە وەڵی بڵێم چی چی خەو فەردین گیان بخەوە دانگی چی لێ بڕۆ وەرە لێ سیتینگ باش سیتینگ بە ئینگلیزی بینوسە گیان بە کوردی مەینوسە چی لەوەن گیان فەلەمەکە بزانین ئەحا ڵێ چی ئەحا حوتی سێمە فەلەمەکە ئەحا میوتی ئەگەر قسەیەکەی. پێشڕەو. ئەحا گیان کۆد. بۆ نەیکەین بە دووس؟ نەوەڵا خۆ دۆز ئینە کەمین هێشتا بیکە بە سۆلە تا ئیکەمن دوای کاینەکەین. جی جی 44. یاڵا جی جی 44 جەماعە. ئەو ماکەی کێ کاکە؟ گیانی دراگۆن گیان شان گیان بەڵێ. کۆد برا گیانی سەی نووسم بۆتان. کوانەیە؟ چی جی چەند؟ 44؟ ئەحا. جی جی 44. یاڵا جەماعە جی جی 44. بۆ چوار نەفەری تێ. هەر بە جدی پارتیەکە نەفەری زۆریشی تایە و کەچی زۆر بێدەنگیشە چییە مەسەلە؟ وەڵی نازانم. سار گیان سیتینگ باش بەسەر چوە. يلا جماعة جي جي 44 شيركن شيركن جماعة دي يلا سکینێکی ڕێری بێنم هینە. دەست سپامەکە سار گیان لێک دامێنێ شان گیان ئەبدی تو نەکردووە. سارۆ هینە کۆرە سارۆ سەردار سەردار باشە لەوانە بایم جەماعەت بڵم پێیان پەلەمەکە گیان چینە لێزی ستارک خۆش نییە ئەو هیچمانانی تێ ئەو بۆتانی تێ. باشە باش ئەچین لە لەیزی. باشە معقولە تۆزە شێری ناکەن تۆزە پڵنجی ناکەن. نازانم نازانم بۆ شێری ناکەن. ئا تۆ گوێ بگرە ئەمە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت نەفەر بەس لەم پارتیە. ئەی بۆ قسە ناکەن؟ نازان حەو نەفەری دیایە کەچی هیناکەش حەوت دانی دیایە کەستمەکە. ئەوا کۆریاکە و باشە ئەی خوێنەوە ئەربی کۆری و ئەتە بولبول ئەی ئەڕمی تاکە بیتر بێ فێر بیت لەو شتانە. سەرچاو ئاوا برات دەنگ بکەن. کاکە ئاواشمان نەو یەواش. یەواش کاک ڕاز. ئینە جەماعەتی ئێوە شێری کەن ئەوانەی کە لە پارتین شێری کەن بەلای ڕەفیقانەتان کاکە هەتا قەرەباڵخە بێ براگیان. مامە گیان شێری کە باشە لای بە براگەم لای لە لای بین برا. ئارمی ئەوەی BTS سەبن شێری کرد. کاکە گیان لای بە کیک دەکەم. تیمێشمان ئەخەن. فاشیۆنە نەوەڵا فاشیۆن نییە براگیان سۆلێر. چی بووە؟ وەڵای نازانم مێشکی خستوم لە پاتیانە فەرە. هلا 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 ئێ بۆ سەرت گیان نا نەچوین. پێشەوە پێنج دەقێ هەر وەرەکە حەوتەکە جی جی زیان چل و با چوار. بڕۆ. فەلەمەکە بە. سەردار مام سەردار گیان جی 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 چل و چل و چوار. چوار. جاری پێشوو جی جی 55 بوو ئەم جارە جی جی 44. بەخوا من حەزم لەو جۆرە نانە نییە. چینانە؟ بڕۆ ئینە گیان وەڵای من حەزم لێی نییە ئینە گیان نازانم بڕۆ ئینە ڕۆشتم ڕۆشتم. کوڕەکە ئەم جارە مەچۆ شوێنی دوور وەرە ناو لێزی باشە. تا ڕۆشم سارو گیان. ئاخرەکە نزیکە بێت تۆ زانن ئەستێرەکە. لە 268 سێرە و شوێنەکە. ئەرە باشە وەستی زیندووە وتم ئێستا هەموو یەک وژێ کەچی شێڵی ناکرد نەمبین. ناوەڵا ناڵێم دیسان ئەکاونتەکڕم. ليزي ليزي دیسان ليزي. والله من لا تونا لم الرقم اللي انا كافي تو ما حزم لي يعني دقيقة دقانيش انه الو برام مالي. چی بۆ لای ئارمان الله کاکە؟ بخير بيت سي ار سي مكفوف يلا جماعة دوای ئەمەی تریش کەس والله یاریشکە کۆدێ نامێ کوڕەکە عازمە بە میوتێکم. سەردار گیان بۆ جیابی تۆ کاکە لەکوێیت؟ وەرە کاکە وەرە بۆ لێزی. والله دوای تر کەسمی تر دانێ يلا جماعة شێری کەن شێر. پێشەوە تۆ لەکوێ پێشەوە؟ لە هەر لە لێزی. احمد ارمان مكاكة شێ بەڵێ بڵێ مبینە. آه سەردار سەردار. پێشەوە من لەگەڵ لەگەڵ تۆ نیم ئەزام ئەزام يلا دوو نەفەر ناخێر ناتوانم قسەی زیاوەیش مەکە و یاریکەم کەستم فاشۆن بکەن وەڵی فاشۆن کە من برایە حەزم لە فاشۆنیش نییە بژی سارۆ ئاینیش ئیشەڵا لە کریتی دایکین پێشەوە دانێ ڕاکا لە هین چی لەکوێ لە لەیزی بڕۆ بۆی سەردەر لە چی شوێنێ لە ئاوەکەی لای میستیەوە ئاوەکەی میستی بڕۆ بۆی بەس بە بەلەم بڕۆ سەر ڕۆشە خوارەوە ئەوە یەتەوە بەرەو لەیزی لۆ ئەڵێ تۆ بەرەو لەیزی بە تارەکە بڕۆ سەردار سەردار بە تارە بڕۆ سەردار ڕاستە گەرچەی سارۆ نەبێت داوە بن بژی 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 وای لەکەی ئەبڕۆ یەڵا جەما شێری کەن شێر شێری جیجی 66 پێشڕەو بەڵێ ئەو کوڕە هەموو جارێ چێ لە قاسەکەی هین جوان جوان لوتەکا ئینجا بە تارەکەی بۆ لەیزی ئێ هەر هەر یاری لە شوێنێکی دوور لاند دەکەی کاکە نابێەوە نەیەنێ جیجی چەند سەدا جیجی 66 لێم نەیەنێ نازانم. لێ دەقە پەلەمەکە بە ئێسە بینوس خۆتۆ گەورەیت جیجی 66 کاکە. باشە باش. پێشڕەو گیان.